سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکانم کاتتان باش هیوادارم هەموو لایەکتان تەندروست باش بن وەک هەمیشە داپیرە ئەمڕۆش چیرۆکێکی خۆشی بۆ ئامادە کردوون کە هیوادارم جێگەی سوود بێ بۆ هەموو لایەکتان و چێژی لێ ببینن چیرۆکی ئەمڕۆی داپیرە بە ناونیشانی وێنە جوانەکە. هەر یەک لە بەیان و توانا و سامان بە هاوەڵی هاوپۆلەکانیان خەریکی پڕۆژەیەکی جوانکردنی قوتابخانەکە بوون. پێکەوە تابلۆی سەر دیواریان ئەکێشا. مامۆستا فاتمە کە مامۆستای پۆلەکەیان بوو پێی وتن پێویستە تابلۆرکە گەورە و ڕەنگاوڕەنگ بێ. بەیانیش بە مامۆستا فاتمەی وت، چۆن هەموو قوتابییەکان ڕەنگەکان لە هەمان کاتا بەکار ئەهێنن؟ مامۆستاکەش وەڵامی یایەوە و وتی، هەمووان ڕەنگەکان بەکارئەهێنن کاتێک کە پێویستیان پێی بێ. دەستیان کرد بە کارکردن لە پڕۆژەکەیا. یەکەم جار سەرەی بەیان و توانا و سامان بوو بۆ هەڵبژاردنی یەکێک لە ڕەنگە دڵخوازەکەیان. توانا ڕەنگی شینی هەڵبژارد. لەبەر ئەوەی سامان و بەیان زۆر شەرمن بوون کەسیان هیچ قسەیەکیان نەکرد. پێکەوە ڕەنگی ئاسمانە شینەکەیان کێشا. دوای ئەوەی لە ڕەنگ کردنی ئاسمان بوونەوە، مامۆستاکە بە قوتابیەکانی وت، ئێستاش نۆرەی ئێوەیە تا ڕەنگێکی نوێ هەڵبژێرن. قوتابیەکانی تریش ڕەنگی قاوەییان هەڵبژارد. فڵچەکانیان کرد بە ناو ڕەنگە قاوەیەکەیا و دەستیان کرد بە ڕەنگکردنی شاخەکان. لەسەر هەمان ڕێگا مناڵانی گروپەکانی تریش ڕەنگەکانی تریان دەستنیشان کرد. بەیان لەو لاوە وەستا و هەستی بە تەنیاییەکی زۆرە کرد. چونکە نەیەتوانی یەکێک لە ڕەنگەکان هەڵبژێرێت. بۆیە زۆر بە نائارامی بیریەکردەوە. وتی هیچ کەسێک گرنگی بە من نایە. تەنانەت مامۆستای پۆلەکەشمان هیچ گرنگیەکم پێ نایە. کاتێ مامۆستا فاتمە بەیانی بینی کە بە تەنیا وەستاوە لە لایەکەوە، ئاوڕی بۆ یایەوە و وتی، ئێستاش نۆرەی گرووپەکەی تۆیە تا جارێکی تر ڕەنگێکی نوێ هەڵبژێرن. بەیان سەیرێکی زەویەکەی کرد و بیر و هۆشی بە تەواوەتی پەرتەوازە بووبوو. نەیئەتوانی ڕەنگێک هەڵبژێرێ بە دڵی خۆی. هەموو قوتابیەکان بە سەرسامیەوە سەیریان ئەکرد. توانا وتی مامۆستا ڕێگەم پێ بە جاری دووەم من ڕەنگێک هەڵبژێرم. بێگومان بەیان زۆر زۆر واسواسە لە بڕیاریانە ناتوانێ ڕاستەوخۆ بڕیاری خۆی بە. مامۆستا فاتمەش وەڵامی یایەوە و کەمێک چاوەڕێکەین وازی لێ بێنە با کاتی پێ بەین بۆ ئەوەی کە بتوانێ بڕیار بە. دواتر مامۆستا فاتمە بە دەنگێکی ناسک وتی، مناڵی ئازیز هەوڵ بە و ڕەنگێک هەڵبژێرە. بەیان سەیرێکی کرد و هەوڵی یا هەموو شتێک لە بیر بکا. پاشان سەیری لای قوتوی ڕەنگەکانی کرد و بە مامۆستا فاتمەی وت، ڕەنگی زەرد هەڵەبژێرم. مامۆستا فاتمەش وتی زۆر باشە تۆ ڕەنگی زەردە هەڵبژارد. بەو شێوەیە هەریەک لە بەیان و توانا و سامان فڵچەکانیان کرد بە ناو ڕەنگە زەردەکەیا و دەستیان کرد بە ڕەنگکردنی خۆرەکە. بە خێرایی زۆر تابلۆیەکی زۆر جوانیان دروست کرد. زۆر جوان بوو. ڕەنگە زەردەکە ڕووناکییەکی درەوشاوەیە بەخشی بە تابلۆکە. بەیان بە شێوەیەکی جوان هەستا بە ڕۆڵی خۆی. دواتر زەنگ لێی یا. مناڵەکان بەرەو لای دەرگاکە ڕۆیشتن تا هەموویان بڕۆنەوە بۆ ماڵەوە. مامۆستا فاتمەش پێی وتن، کەمێک بوەستن. سەیری دەستەکانتان بکەن، پێویستە هەر یەکێکتان پێش گەڕانەوەتان بۆ ماڵەوە بە جوانی دەستەکانتان بشۆن. هەموو قوتابیەکان کە سەیری دەستی خۆیان کرد هەر هەموویان دەستیان کرد بە پێکەنین وتیان خەریکە بەو شێوازە ڕۆینەوە بۆ ماڵەوە دواتر جلەکانیشمان پیسە بێت و شتەکانی ماڵیشەوە پیسەکەین کەواتە با بڕۆین دەستمان بشۆین. دوای شۆردنی دەستی مناڵەکان هەستان بە هەڵواسینی. تابلۆکە بە دیوارەکانا. بەڕاستی شێوازێکی زۆر جوانی بەخشیبوو بە قوتابخانەکە. مامۆستا فاتمە وتی، بەیان بەڕاستی تۆ جوانترین ڕەنگە هەڵبژارد ئەمڕۆ. هەر هەمووی قوتابیەکانی کە چەپڵەیان بۆ لێیا، لەبەرئەوەی هەستیانەکرد لەسەر تابلۆکە وێنەی خۆرەکە زۆر گەشاو و جوان دیار بوو، هەموو ڕەنگەکانی تری تابلۆکەشی بە خۆیەوە جوانتر کردبوو. ئیتر لێرەیا هەموویان مناڵەکان زۆر دڵیان خۆش بوو، هەروەها شێوازێکی جوانیان بەخشی بە قوتابخانەکەیان و زۆر زۆر دڵخۆش بوون. دواتر هەموویان ڕۆیشتنەوە بۆ ماڵەوە و بابەتەکەیان بۆ ماڵەوە بۆ دایک و باوکیان گێڕایەوە و ئەوانیش زۆر ستایشی مناڵەکانیان کرد و وتیان کە بەردەوام بن لەسەر ئەو شێوازەی کە هەموو کاتێک هاوکاری یەکتر بن و بتوانن خۆتان بڕیار بەن. مناڵە ئازیزەکان چیرۆکی ئەمڕۆمان پێمان ئەڵێ کە تەنیایی و هەستکردن بە دڵتەنگی و بە ترس شتەکان بەرەو باشی نابا بەڵکو هەر کاتێک گەیشتی بەوەی بڕیار بەی ئەو کاتە هەموو شتێک بەرەو باشی ئەڕوا لەبەر ئەوەی متمانە بەخۆبوونە بۆ دروست دەبێ هەروەها کەسانی تریش ئەو کاری تۆ بە هەند وەرەگرن بۆیە هیچ کاتێک لە کاتی ئەرکی قوتابخانە یاخود لە کاتی یاریکردن یان لە هەر کارێکی ترا ئەگەر تەنانەت تەنیاش بووی هەوڵبە زاڵ نەبێ بەسەرتا و هەوڵبە بڕیارێک بە بۆ ئەوی بتانی تۆش بەشداربی لەو شتێک کە بەرنامەت بۆ داناوە لەگەڵ هاوڕێکانت لەگەڵ کەسانی ترە جێبەجێیان بکەن. هەر کاتێ تۆ دەستت کرد بە بڕیاردان، هاوڕێکانیشت چاوت لێیەکەن، دوای ئەوە هەمووتان پێکەوە ئەتوانن کارێکی زۆر باش ئەنجام بەن و ڕۆژێکی زۆر خۆش بۆ خۆتان بەدەست بێنن. هیوادارم کە چیرۆکەکە جێگەی سوود بووبێ بۆ هەموو لایەکتان. مناڵە ئازیزەکان هەتا چیرۆکێکی تری داپیرە و چیرۆکێکی تری بەسوود کاتێکی خۆش خواتان لەگەڵ.